ئاراز مەهدی بکوژی دوو مامۆستاکەی زانکۆی سەلاحەددین لەبەردەم هێزە ئەمنیەکان دانی بەوە داناوە بۆ کوشتنی مامۆستاکان دەمانچەیەکی تورکی قاچاغی بە ئۆنلاین کڕیوە و تاوانەکەی ئەنجام داوە. ئێستا لە تۆڕە کۆمەڵایەتیەکان چەند پەیجێک هەن و بە زمانی کوردی دروستکراون بۆ کڕین و فرۆشتنی چەک. جگە لە بازاڕ و مەیدانەکانی کڕین و فرۆشتنی چەک لە پەیجەکانیش لە تۆڕە کۆمەڵایەتیەکان چەندەها جۆری چەک دەست دەکەوێت، لەوانە دەمانچە، کلاشینکۆف، تاوەکو نیشانشکێنیش. گەنجێکی 32 ساڵە و خاوەنی دەمانچەیەکی بێمۆڵەتە. ئەو دەڵێ هەر کاتێک ویستی بێتی کڕین و فرۆشتنی بە چەک کردووە. ئەمن هەر کاتێک بموێت چەکی بکڕم، ئێستا شەو چەکم هەیە و بێمۆڵەتە دەتوانم ڕێگەی فەیسبووکەوە لە مەیدان و سلاحەوە چەک و بێمۆڵەتیش بکڕم. ناپرسن ئەو دەکەیت، ئەو چەکەت لۆ چییە و ئەو چەکەی دەکڕی و پارەی خۆت دەدێ و دەیبەی. ڕووداوە یەک لە دوای یەکەکانی کوشتن وای لە حکوومەت کرد بۆ کۆنتترۆلکردنی دۆخەکە هەرچی زووە دەست بە جێبەجێکردنی یاسای نوێی چەک لە هەرێمی کوردستان بکات. سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند داوام لە وەزارەتی ناوخۆ کرد هەرچی شوێنی چەک فرۆشتن هەیە دابخرێن و هەرچی چەکی بێمۆڵەتە دەستی بەسەردا بگرن بۆ ئەوەی چیتر نەبنە هەڕەشە بۆ سەر ژیانی خەڵک. ئەم یاسای نوێیە بەدڵنیاییەوە دیاریدەی هەڵگرتنی چەک کەم دەکاتەوە و ڕێگری دەکە لە کڕین و فرۆشتنی چەک هەمووی ڕێخستنەوەی بۆ دەکرێت و مۆڵەتی هەر کەسێک مۆڵەتی نەبێ ناتوانێت چەک هەرگرێ لە هەرێمی کوردستان. چووینە بازاڕی کڕین و فرۆشتنی چەک لە هەولێر. ئەو بازاڕی ڕۆژانە جممەی دەهات. ئێستا چۆڵە؟ ئەو مێز و ڕەفانی پێشتر پڕ بوون لە چەک ئێستا بەتاڵن چونکە فرۆشیاران ئاگاداری بڕیارەکە بوون. جەنابی سەرۆکی حکوومەت بڕیاری دا وەزارەتی ناخۆ ئێمە تەنفیزێکی دەوێت یەک بەشی سەشی ئامادەین ئامادەین دەم پێین بێ مۆلە دەرین توکانمان لۆ دابنێ ئاسایشین لەکن بیلەژێ قانونی حکوومەت ئەمەش بکەین. ئەو کاتەی ئێمە لە بازارەکە بووین و دروست کەمتر لە سێ کاژێر دوای بڕیارەکەی حکوومەت هێزە ئەمنیەکان گەیشتن و بازارەکەی هەولێر و سەرجەم بازارەکانی چەکیان لە هەرێمی کوردستان چەک کرد. بە گوێرەی دوایین ئامارەکانی وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان تا ئێستا نزیکەی 21,000 مۆڵەتی هەڵگرتنی چەک بە هاونیشتیمانیان دراوە. ڕانجە جەمال، ڕووداو، هەولێر.